بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء وخاتم المرسلين محمد وعلى آله وصحبه وسلم. ربنا هب لنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم آمين. خۆشەویستان و ئازیزان، خۆشحاڵم کە لە بەرنامەی پەنا بە خزمەتتان دەگەمەوە. خوازیارم خوای پەروەردگار تەبارەک و تەعالە ئەو بەرنامەیە بخاتە تەرازووی چاکەکانمان، تەرازووی چاکەکانمانی پێ قوڕسکە، عاقیبەت خێرمان بکا، سەربەرز و سەرفرازی دنیا و قیامەتمان بکاتن. خوای پەروەردگار بە گەورەی و عەزەمەتی خۆی داهاتوومان لە ڕابردوومان باشتر بکات، بە موسڵمانی بمان ژێنێ، بە موسڵمانی بمان مرێنێ، بە موسڵمانی زیندیمان بکاتەوە. خۆشەویستانم، لە زنجیرەی دەیەم بە خزمەتتان دەگەمەوە، دەچینە خزمەت فەرموودەیەکی تری پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ: اللهم إني أعوذ بك من فتنة النار وعذاب النار وفتنة القبر وعذاب القبر وشر فتنة الغنى وشر فتنة الفقر. اللهم إني أعوذ بك من شر فتنة المسيح الدجال. اللهم أغسل قلبي بماء الثلج والبرد ونقي قلبي من الخطايا كما نقيت الثوب الأبيض من الدنس وباعد بيني وبين خطاياي كما باعدت بين المشرق والمغرب. اللهم إني أعوذ بك من الكسل والمأثم والمغرم. لو فرمودەی پێغەمبەردا عەلەیهی سەڵات وسەلام کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام پەنای بردۆتە لای خوای پەروەردگار تەبارەک و تەعالە لە کۆمەڵەشتێکی زۆر کە بەڕاستی یەک لەیەکی گرنگترە و مهمترە لە ژیانی ئینسانیدا، و پێم خۆشەوە زۆر دووبارە بکەمەوە. ئینسان کە پەنا بۆ خوا دەبا بە ئیعتیقاد و باوەڕەوە کە بەس دەزانێ خوای پەروەردگار ضار و نافعە، قازانج و زەرەر لای خوان، غەیری خوا ناتوانێت هیچ زەرەرێکت پێ بگەێنێ و غەیری خوا ناتوانێت هیچ قازانجێکت پێ بگەێنێ. ئەو فەرمودەیە شەیخی بوخاری ڕەحمەتی خوای لێبێ، ئیمامی بوخاری ئەو فەرمودەی ڕیوایەت کردووە، لە کتابی ئادان هێناویەتی و لە بابی دوعا هێناویەتی پێش سەلامدانەوە، و لە کتابی مەساجد و مەواضعی سەڵاتیش دووبارە بۆتەوە. بینە سەر مفرداتی ئەو فەرمودەیەی کەلیمەی فتنە لە زمانی عەرەبی بە ئیمتیحان و ئیختیبار دێتن، ئیمتیحان و ئیختیبار دێ، و کاتێک کە زێڕ چاک دەکرێت و پاک دەکرێتەوە لە هەرچی خڵت و خاڵی تێدایە، دەڵێ فەتەنەت الذەهەب، ئەو زێڕە وەکو بڵێ پاک کرایەوە لە خڵت و خاڵ و ئەوانە. جا ئینسان بەڕاستی تەشبیهی ئینسانی ئیماندار بە زێڕ بکە، حتا چۆن ئەو زێڕە کە لە ژێر بەرزترین پلەی گەرمی نەتێوێندرێتەوە و نەقاڵێتەوە و زبڵ و زاڵ و خرت و خاڵی لێ جیا نەکرێتەوە، ئەو جا بەو ئاگرە سوورە ئەو زێڕە زێڕێکی پاک و ئەو جا دەدرەوشێتەوە، چەندی ئاگری لێ بدەی جوانتر دەگەشێتەوە، جوانتر ڕەونەقی خۆی بەدەردەخات. ئینسانی ئیمانداریش وایە. ئینسانی ئیمانداریش خوای پەروەردگار تەبارەک و تەعالە لە چەند شوێنی قورئان دووبارەی کردوتەوە و پێی ڕاگەیاندووین. ئایا بەوەندەی لێتان دەگەڕین کە بڵێن ئێمە ئیماندارین و ئیمانمان هێناوە هەتا تووشی بەڵا و موسیبەت و ئیمتیحان و تاقی و ئیبتیلاتان بەسەردانەهێنی؟ بەڵام ئەوەندەی زەحمەتە تا ئینسان دەردەچێت لەو ئیمتیحان و ئیبتیلایە. ئەگەر دەرچوو ئەو جا ئەو مەعانات و ئەو ناخۆشی و ئەو ئیبتیلایانە ئینسان چاکتر دادەمەزرێنیتن.
ڕەونەقی ئیمانەکەی چاکتر دەگەشێتەوە، بەهای موسڵمانەتی و دینداریەکە چاکتر بە دەردەکەوێتن. ئەو جا دەفەرمێ کەلیمەی فیتنە بە قەتلیش دەگوترێتن لە زمانی عەرەبی، بە ئەلئیحراقیش دەگوترێت بە سووتاندن، بە دووڕوویش دەگوترێتن بە نەمیمە. مەسیح الدەجال بە هەمووتان دەزانن مەسیح الدەجال ئەو نەفرەت لێکراوەیە کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام نسحەتی کردوین، ئامۆژگاری کردوین کە پەنا ببین بۆ خوای پەروەردگار تەبارەک و تەعالا لە مەسیح الدەجال. بۆ پێی دەگوترێ مەسیح الدەجال لەبەرەوەی زۆر درۆزنە، زۆر درۆ دەکاتن و ئەوجا لە فێڵکردن و لە هەڵخەڵەتاندن و ئەوانەوە هاتووە. ئەوجا لەوە هاتووە کە شت دادەپۆشێ، حەقایق دادەپۆشێتن و لەبەرەوەش پێی دەگوترێ مەسیح چاوێکی نییە و یەک چاوە کوێرە. کەلیمەی ئەغسل ئەی ئەزیح وەمسەح لادە و خاوێنیکەوە یان ڕەشکەوە. المەئثەم دەفەرمێ هو الوقوع في الإثم، ئینسان تووشی گوناه هاتن و تاوانە، دەنەس پیسیە، المەغڕەم قەرزداریە. ئەوە بە کورتی ئەو مستەڵەحانە پێم خۆش و پێشەوەی کە بینە سەریان هەڵوەستەیان لە ئەوەدا بکەین. خۆشەویستان، ئەو هەموو پەنابردنەی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام لەو شتانەی کە لەو فەرمودەیەدا هاتوون کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام پەنا بۆ خوای پەروەردگار دەبا، یەکێکن لە هەرە ئەو گوناه و تاوان و ئەو خاڵانەی کە ئینسان تووشی عیبداری دەکەن لە دنیا و لە دوا ڕۆژدا، یەکێکن لە هەرە ئەو گوناه و تاوانە خەتەرانەی کە ئینسان ڕوبەڕوویان دەبێتەوە لە ژیانی دنیادا. لەبەرەوەش پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام پەنای بردوتە بەر خوای پەروەردگار بۆی کە خوای پەروەردگار تەبارەک و تەعالا پەنای بداتن. ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوای لەسەر بێتن دەفەرمێ أن رسول الله صلى الله عليه وسلم كان يعلمهم هذا الدعاء كما يعلمهم سورة من القرآن. دەفەرمێ پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ئەو دوعای فێر دەکردن، ئەوەی کە ئێستا بۆم خوێندنەوە. چێ فێر دەکرد؟ هاوڵانی پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام چۆن هاوڵانی فێری قورئان دەکرد، سوورەتی قورئانی فێر دەکردن، ئاواش ئەو دوعای فێر دەکردن. و دلیلە لەسەرەوەی کە ئەو خۆپەنادانە، ئەو هانابردنە بۆ لای خوای پەروەردگار تەبارەک و تەعالا دەبێ ئینسان گرنگی پێ بداتن و ئینسان دەبێت لە ژیانی ڕۆژانەیدا خۆی پێوە پابند بکە و زۆر دووبارەی کاتەوە بۆی کە خوای پەروەردگار تەبارەک و تەعالا پەنامان بدات. یەکەم خاڵی، یەکەم دوعای لەو فەرمودەیە کە دەفەرمێ اللهم إني أعوذ بك من فتنة النار. خۆشەویستان، مەبەستی لێرانە فتنەی ئاگری دۆزەخ، مەبەستی ئەو گوناه و تاوان و ئەو شتانەیە کە ئینسان دەباتە ناو ئاگر، ناو دۆزەخ. یعنی خوایە پەنامان بدەی لەو کار و کردەوانەی کە ئینسان تووشی ئاگری دۆزەخ دەکاتن و هەموو گوناه و تاوانێکیش خۆشەویستانم لەوە سەرچاوە دەگرێ کە ئینسان بە قسەی پێغەمبەران نەکا عەلەیهیمۇ الصەڵاة وەسسەلام، ئەمر و فەرمانی پێغەمبەران پشتگوێ بخاتن عەلەیهیمۇ الصەڵاة وەسسەلام، شارەزانە بێ بە ژیان و سیرەی پێغەمبەرمان عەلەیهی الصەڵاة وەسسەلام و گوێڕایاڵی ئەمر و فەرمانەکانی خوا و پێغەمبەری خوا نەبێتن. ئەوەی ئینسان تووشی فتنەی ئاگری دۆزەخ دەکاتن. لەبەرەوەش تەماشەکەن خوای پەروەردگار تەبارەک و تەعالا چ دەفەرمێ؟
دەفەرمێ كلما ألقي فيها فوج هەر کاتێک کە کۆمەڵێک ئەوەش دلیل لەسەرەوەی کە خوا پەناماندا کۆمەڵ جەماعەت خەڵک دەهاویشترێتە ناو ئاگری دۆزەخ و هەر کاتێک لەبەر ئێش و ژان و ناڕحەتی و قورسایی ئاگری دۆزەخ مەلایکەتان و چکابرای گۆتی وەکو سۆز و بەزەیەک بەوانەدا کە بەڕاستی لێیان دەپرسن كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير قرب سرينا بدبختينا بۆ خۆتان تووشی ئەو ڕۆژەی کرد ئەرێ کەسێک نەهات ئاگادارتان کاتەوە ها کەسێک نەهات پێتان بڵێ کەسێک نەهات باسی ئاگری دۆزەختان بۆ بکە قالوا بەلا بەرێوەڵە بەرێوەڵە مستحقتان بێتن شایستەی ئێوەیە ئەو جارەی کەواتە ئینسان ئەگەر بیوێ لە دوعا یەک شتمان لەبیر بێتن هەر ئەوەی دەست بەرزکەوە یا ڕەبی خوا بم بێ باش شتێک کردەوە ئەمالیشت کردەوە ئەهلی جەهەنەم بێتن ئەو دوعانی ئەوە ئیستیهزاکردنە ئەوە گاڵتەکردنە بە دوعا دوعا دەبێت دوو سێ شتی تێدا مەوجود بن دوعا دوو سێ شتی تێدا مەوجود بن یەکەم دەبێت لە دڵدا هەڵقوڵێ دوعاکە ئەوجا ئەو شتێک کە تۆ خۆتی دوعا دەکەی خوای پەروەردگار پێت بدا دەبێت خۆی پێ بڕازینەوە کە دەڵێ خوای بەهەشتم بە قسمەت کە دەبێت کار و کردەوەکانت هی بەهەشتیان بن کە دەڵێ خوای لە ئاگری دۆزەخم بپارێزە دەبێت خۆت بپارێزی لە کردەوە و ئەعمالی ئەهلی دۆزەخ ئەوجا دوعاکان قبول دەبن بەڵام کابرا لەمەی خۆری بێتەوە بڵێ خوای لە خراپە و خراپەکاری ڕزگارمان کەی لە دزی بێتەوە بڵێ خوای لە ڕزقی حەرام دوورمان کەیتەوە ئەوە گاڵتەکردنە بە دوعا ئینسان کە دوعا دەکا دەبێت کردەوە و ئەعمالی لەگەڵ قسەکانی لەگەڵ ناودڵی یەکشت بێ بەڵام کە دوعا دەکەی دەزانی کە گوناه و تاوان و شڕور و ناخۆشی و ناڕحەتی چەند زۆرن دوعا دەکەی خوای گەورە هاوکارت بێ بەڵام بۆ خۆش دەبێت و لەسەر ڕێگای هیدایەت بی لەسەر ڕێگای ئیستیقامە بی و ڕێگای ڕاست بگریە بەرۆ تەماشا دەکەی کە كلما ألقي فيها فوج سألهم خزنتها ألم يأتكم نذير پێغەمبەری خوا عەلەیهی سەلام چ دەفەرمێ أنا لكم نذير مبين نەذیرە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام ڕوونکەرەوەیە ئاگادارکەرەوەیە و ئەوجا خوای پەروەردگار تەبارەک وتەعالا دەفەرمێ وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم ئەها بە هەمان بەو قەومانەی کە خوا پەناماندا دەچنە ناو ئاگری دۆزەخ چونکە خوای پەروەردگار دەفەرمێ هیچ قەومێک نەهاتوون ئیلا پێغەمبەرێکمان بۆ ناردوون بە زمانی خۆیان بە لەهجەی خۆیان قسەیان لەگەڵ کردوون ئاگاداریان کردوونەوە وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم وينذرونكم لقاء يومكم هذا ئەوانیش دەڵێن قالوا بەلا بەڵێ هاتن بەڵام بە قسەمان نەکردن گوتمان ئێوە ڕاست ناکەن ئێوە درۆزنن بوختانیشمان بۆ کردن دەحافێتتان بێتن لەبەرەوە فتنەی ئاگر فتنەیەکی زۆر قورسە و بەڕاستی یا ڕەبی خوای گەورە عاقیبەتمان خێر کات و هەموو لایەکمان بپارێزێ لە فتنەی ئاگری دۆزەخ لەبەرەوە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ هەر کەسێک هەر موسڵمانێک ڕۆژێ سێ جاران بڵێ اللهم إني أعوذك من فتنة النار خوایە پەنا دەگرم بە تۆ لە فتنەی ئاگری دۆزەخ سێ جاران خوای گەورە پەنای دەدات بەڵام وەکو گوتم بەس دوعا نەبێ دەبێ کار و کردەوەشمان ئەوە بێتن دوور بین لە کردەوە و ئەعمالی ئەهلی دۆزەخ خوا پەناماندا فقرەی دووەم ومن وفتنة القبر طبعا لێرانە ئەندێ خەڵکی عالمی حزبی علمانی پەیدا بوون با منەوە ناوایان لێ بنێم عالمن بەڵام علمانین هاتوون هەرچی کە لە قورئان و سنەتی پێغەمبەردا هاتووە عەلەیهی سەڵات وسەلام بە دڵی علمانیەکان نییە بە دڵی کافر و منافقەکان نییە پێیان خۆش نییە گوێ ببیستن دەڵێن نییە هیچ لە گۆڕی نییە دنیا شامێ شەریفە یەکێک لەوانە ئەوەیە کە دەڵێ فتنەی قەبر نییە عەزابی قەبر نییە کەچی ئەو هەموو ئایەت و حەدیث و ئاثار و هەموو شتێکە ئەوەندە زۆرن کە باسییان کەی بە دەیان محازەرە و خوتبە ناتوانانی کۆتاییان پێبینی
هەر یەکێک لەوانە ئەگەر بەس ئەوە بایە کیفایەت بوو کە حەدیسەکە حەدیسی بوخاریە لە دووسێ شوێنان دووبارەی کردوتەوە حەدیسێکی صحیحە. ئەگەر قەزیەیەک نەبێ خۆشەویستانم پێغەمبەرێک عەلەیهی سەڵات وسەلام کە خوای پەروەردگار دەفەرمێ وەما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى خوای گەورە پێی فەرموو عەزابی قەبرا هەیە لەبەرەوەی ڕۆژانە ئەسکاری بەیانیان و ئێواران تەماشەکەن لە دوو شوێناندا دووبارە بۆتەوە خوای پەروەردگار پەنامان دەی لە عەزابی قەبر. و لێرانەدا تەماشە دەکەی دەفەرمێ پێش سەلامدانەوە ئامۆژگاری کردوین کەواتە ڕۆژێ بێجگە لە ئەسکاری سبەینە و ئێواران لە 5 نوێژی واجبیشدا دەفەرمێ پێش سەلام بدەیەوە بڵێ اللهم إني أعوذ بك من عذاب القبر ومن عذاب النار يعني من فتنة القبر يعني عذاب النار فتنة المحيا والممات فتنة مسيح الدجال. ئەو فەرمودەیەکە ئێستا لێرە بە درێژیات و لێ بە کورتیان باس کردووە ابن عباس دەفەرمێت چۆن قورئانی فێر دەکردنەوەشی ئاوا فێر دەکردین دەیفەرموو پێشەوەی کە سەلام بدەنەوە ئەو دوعای بکەن. ئەگەر نەبایە خوا معقولە شتێک نەبێ ئەسڵ و ئەساسی نەبێ پێغەمبەری خوا عەلەیهی سەڵام هەندە خۆی پێوە مەشغوڵ کە و هەندە موسڵمانانی پێوە مەشغوڵ و سەرقاڵ بکاتن نەبەخوا. جا لەبەرەوە دەفەرمێ فتنەی قەبر لەوە سەرچاوە دەگرێت کە پرسیاری ئەو دوو مەلایکەتانەوەیە. یعنی چی؟ یعنی خوا موفقمان بکەی بۆ کار و کردەوەی چاک بۆ عەمەلی ساڵح لە دنیا بۆی کە دەمرین موفق بین لە وەڵامدانەوەی ئەو دوو مەلایکەتانەی کە منکەر و نەکیرن لە فەرمودەی تری پێغەمبەر داهاتوە کە ناویان هاتووە عەلەیهی سەڵات وەسەلام. خوای موفقمان بکەی بۆ کار و کردەوەی چاک بۆی کە یەکەم فتنەی قەبر چییە لە چ دەست پێ دەکاتن؟ ها لە وەڵامدانەوەی نەکیر و منکەر. ئەو دوو مەلایکەتەی کە پرسیارت لێ دەکەن ئەو پرسیارە مەشهورانەی خوا چێیە پێغەمبەرت چێ بوو لەسەر چ دینێک بووی تەواو وەڵامت داوە بەڵام دەبێ بە عەمەلی جێبەجێت کرد بێتن لە دنیا ئەو جا دەتوانی موفق بی لە وەڵامدانەوەکەی. لەبەرەوەی فتنەیەکی زۆر گەورەیە عەزابی قەبر ئەو جا بالفعل عەزابیشە لێدانە تەعزیبدانە ئەزیەتدانە دەرکەکردنەوەیەکە لە دۆزەخ بۆ ناو قەبر بەڵام لە مقابلیشدا خۆشی و خۆشگوزەرانی و سەیران و ئاوێزانە زۆر خۆشە ئەگەر ئینسان ئیماندار بیتن. ئەو جا خوای پەروەردگار تەبارەک وتەعالا دەفەرمێ يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة ويضل الله الظالمين ويفعل الله ما يشاء. لە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام بە ڕێگایەکی تەندروست و صحیح پێمان گەیوە لە تەفسیری ئەو ئاەتەی دەفەرمێ نەزەلت في عذاب القبر ئەو ئاەتە نازڵ بووە بۆ عەزابی قەبر خوا پەنامان داتن. یعنی خوای پەروەردگار تەبارەک وتەعالا کەسانێک کە ئەهلی ئیمان بن کەسانێک کە ئەهلی تەقوا بن خوای پەروەردگار سەقامگیریان دەکا لە دنیا و لە دوا ڕۆژدا و خوای پەروەردگار تەبارەک وتەعالا موفقیان دەکا بۆ وەڵامدانەوەی ئەو دوو مەلایکەتانە و عەزابی قەبر زۆر هەڵدەگرێ بەڵام ئەوەندە هەیە لە زنجیرەی داهاتوو دێنە سەر ئەو شتانە چین کە دەبنە مایەی عەزابی قەبر ئینسان خۆیان لێ پارێزیتن. والسلام عليكم ورحمة الله وبركاته.